لێرە سەر the Hilbert space and wave function, the linear vector space. Linear vector space کو ئەمە دەوترێ space ێکمان هەیە linear ە. Space چیە؟ دیسان و تعادل دەکەم. Space ئەو area یە کە مە ئیش لەسەر دەکەین، element ەکانی تێدا، چونکە ئێستا تا ئێستا mathematics حساب دەکەین، element ەکانی تێدا و structure ەکەی چۆنە. بزانە قەزمان چیە لە structure؟ احتمال addition، احتمال multiplication by scalar، ئەوان هەموو چیە پێ دەوترێت؟ Rules that is relate elements to each others. لێرە بابنە سەر the linear vector space. ئەمە چۆن پێ دەوترێت linear vector space؟ The linear vector space consists of two sets of elements and two algebraic rules. The two algebra. A linear vector space consists of two sets of elements. تەماشاکە، two sets the element ی پێک دێت. Psi، phi، ئەوە چییە؟ Mathematical tool. چی بێنن کوی دەخینەوە کاکە بۆزەوە chi یۆنانی، باشە؟ ئەو x نییە، x ئەو کە درێژەیە. تەماشا، psi، phi، chi. دکتۆر، یەکەم جارە chi بخینین، چیە chi؟ Chi ڕەمزەکە لە بۆ wave function ە. ئەوە chi ش ئەمە زۆربەی زۆری لە بۆ chi square یش بەکاردێنی شەڵا وەختی دەبێ خاصەتی بەجێ دەزانێت چیە chi square، بەڵام chi بەخۆی حرفێکی یۆنانیە، CH chi، ئەوە دەخێنێت chi. لەگۆڕ. Function ە. تەماشاکە، دەزانێت the set of vectors، ئەوە هەموو vector ن. بەکوری چی vector ە؟ دەرێ a set of vectors psi، phi، chi and a set of scalars a، b، c. ئەوە نەگۆڕ scalars، ئەوانە یعنی number، ئەوانە بۆن، بەس ئەوانە چیە؟ ئەوانە vector. کەواتە linear vectors لە چ پێک دێ مامۆستا؟ ئەوە زۆر بە تەفاسیلەتان باز ناکەم، بە بڕێک شەکار ڕابشی نوێ ئەو شتان بەسکەتەوە بۆنیە. ئەوە تۆ دەکەن. نەتان خیلاکی دەبێنێ لە مەرحەلە دووی. بەس chi مان. لە کارگەڕێ ئەوەی لە کۆرسی خینە تقریبا 80% لە مەرحەلە دوو تاخیر، 80%، 70 تا 80. هەمووی نوێ. بەس ئەوە هەمووی نوێیە، هیچی لە دووبارەی مەرحەلە دوو نابی نهائیە. Good. کەواتە the linear vector space, a linear vector space consists of two sets of elements and two sets of algebraic rules. دوو set ەکەی چیە مامۆستا گیان؟ یەکەوانە set ی vector ە psi، phi، chi، لەگەر set ەکی scalar ی ABC، لەگەر دوو rule مان. Rule ەکان چنە؟ Addition rule، کەواتە a rule for vector additions and rule for scalar multiplication. Rule for vector addition، چۆن vector ەکان کۆ دەکرێنەوە دەزانین وانە؟ یاسا چیە بۆ چی؟ لە بۆ vector addition. یاسا چیە لۆ چ مامۆستا؟ لە بۆ scalar multiplication. Good. لێرە سەر addition rule. The addition rule has the properties, addition rule has the properties and structure of an abelian group. چه دەزانی abelian group چیە؟ Abelian group یعنی commutative group. محەممەد کۆ ژیار، دەتوانی بڵێم ژیار کۆ محەممەد، هیچ فەرقی. Commutative rule. طالبوە. أظن commutative rule مثلا. كواتا additional. The addition rule has the properties and structure of an abelian group. Abelian group يعني هي psi and phi are vector. لما دعاء قلنا psi، phi، chi أوانا سنة vectors. أدي A، B، C scalars. نعم. كواتا ئێستا ئەگەر من if psi and phi are vectors، طبعا أنا كده vector، حتما أو vector دەبی element ێک بێتی لە Hilbert space و ئەمە کە دەرێ vector، حتما vector ەکە element ە، عنصر بەخۆی. If psi and phi are vectors، يعني element of space، هذا اللي باس ناکا Hilbert space، بس بعام space، their sum psi plus phi is also a vector. کەواتە psi of phi دیسان دەکاتە vector. لۆ ئەگە بنووسی A، وەخت خۆی لە مەرحەلە یەک وەنیە لە مەرحەلە میکانیکی، A کۆ B دەکاتە C، C شەر vector ە وایە وەنیە؟ C vector ە. کەواتە بە هەمان شێوە، کەواتە ئەگەر psi phi are vectors، معناوەیە psi plus phi is also vectors of the. ئەوە چییە لە ناوی؟ Same space. Of the same space. فعلا ئەگەر A و B لە space ی Hilbert space ی B، کەواتە A کۆ B ش لە space ی Hilbert space یان، یان A و B بابی لەسەر Euclidean space. ئەگەر برێ A و A لە Euclidean space ە، B ش لە Euclidean space ە، کەواتە A plus B دەکاتە C، the same space کە Euclidean space ە. بێنە سەر commutativity، یعنی وابزانم بە کوردی پێ ئالوگۆڕ نیە، شتێکی وا هەیە. کەواتە psi کۆ phi دەتوانین بێ phi کۆ psi. تەواو، ئەوە یەکەمیان. دوو، associativity، یعنی کو یەکتر بەستنەوە. یەکتر بەستنەوە. ئەگە برێ psi کۆ phi کۆ chi، دەتوانین برێم psi کۆ phi کۆ chi. Existence of zero or neutral vectors. طبعا ئەمە دەزانین for each vector psi. طبعا هەندێک لە کتابەکان پێ دەڵێن زای سای، بەڵام لە هەندێک شوێن دەڵێن psi، ئەمە بە psi دەخینم کاکەش تقریبا لەگەڵ ساکەی وەکو سای دێتە پێچەوە نیە؟ Psi. For each vector psi there must exist a zero vector. Zero says that zero plus psi is equal to psi plus zero دەکاتە psi. کەواتە zero vector لەگەڵ هەر vector ێکی کۆ بکەینەوە مامۆستا دەکاتە چی؟ بەڵام existence of symmetric or inverse vector، ئەوە دژ بەکاردێ، دژ لەبۆ هەر vector ێکی دژی خۆیە. کەواتە each vector psi must have a symmetric vectors minus psi such that psi کۆ minus psi is equal to minus psi زائد psi is equal to zero. چی لەو پرسیاری هەیە؟ ئەوانێک کە خیماسی ئەوە صفاتەکانی additional rule، ئەوانە چرا؟ Additional rule. بەس لە Euclidean space ەکە تێنەگەیشتم. Euclidean space ئەو space ەیە کە لە vector ی vector ەکان، ئەمە بەکارمانێنێ لە classical mechanics. ئەو vector انە مامۆستا هەمویان لە real number ی بوون، هیچیان لە complex ی نەبوون. بەڵام ئەمە لە quantum ی ئەگەدار بن جەماعەت، کاک هەڵبەست، کاک محەممەد، ئەوەی quantum imaginary part ی تێدایە. خۆ ڕاستە من لە complex number ی دەخێ، بۆز بڕۆ تاریخی complex number ی بخوێنە لە ساسی وای هات. Imaginary part چییە؟ ئەو جزئەیە کە خەیاڵی ئەمە نایبینین. خۆمە زۆر شتێ ئەمە نایبینین، ئەلیکترۆنی نابینین، بەڵام ئەسەرەکەی دەبینین. لۆیە تەعاملی لەگە دەکەین وەکو wave function psi. باشە، wave function psi، ئەو wave function ە هەموو معلوماتەکانی تێدایە دەربارەی position ەکەی و طبعا دیار نییە. بەس ئەمە دەبیت چ بکەین؟ دەبی psi conjugate یا بەکاربین کە دەکاتە probability density. لە شتان دەخینی لە ket و برای لە bracket گوت. ئەوە یاساکەی addition rule. بێنە سەر multiplication by، طبعا multiplication rule دەڵێ multiplication of vector by scalar. لە چی دەدەم؟ لە scalar ێکی دەم. گۆتمان چیە scalar؟ A B C ئەوانە چنە؟ Real number ن، جاری واش هەیە complex number ن. A conjugate B conjugate C conjugate. Good. The multiplication by scalars can be real or complex numbers. وایە؟ تەواو گوتمان. بەڵام لە ئەو سوالی میهرەبان کردی، فریشتە کردی، ئەو سوالێک کە فریشتە کردی گوتی دکتۆر scalar چییە؟ Scalar دوو بەشە لە Euclidean. کە تو پرسیارەکەت لێ هەموو real ە، چه علامەتەکەی R R n، یعنی هەموو dimension ەکانی n، بەڵام n شەرتیە دەبی finite dimension. ئەگەر بۆ infinite و complex number ی تێدا بوو چ بێ وەخت بێ Hilbert space. فریشتە جێ دەبێ لێرە complex ەکان ئەگەر complex بوو، ئەگەر real، زۆر طبیعی هەردووشیان لە Hilbert space یش دەکەن. ئەمە شەرتە. Complex number بەکەی خۆم سێ دەکەم لەو بێ. سێ چییە؟ برێتیە لە collection ی شتەکان. سێ چییە؟ برێتیە لە collection ی شتەکان. کەواتە با بڵێ set ێکی لە real number بەکەی خۆت ژمارەش درێژە کەی خۆت هەشت، محەممەد ژمارەشی بێ 15 هەتا ئەوە مەسی. ئەوانە پێی وترە real، بەڵام ئەو sequence نییە، یعنی دواییەکەکان نییە. ئەو کۆرسە بڵێ ریاضیات هەتا دەگەینە دووسێ محازەرەی pure mathematician ئیشمان بوانە دەبێت، تایبەتی لە state ەکان. ئەوە set ەکە لە هەتا دەگاتە با بڵێن. 29 قەزدم. ئەوە set ە لە چیە؟ ئەو set ە set of real numbers. Real number ە. چنە؟ Finite ە هەتا 29 ڕۆیشتێ. Scalar ە. کەواتە Euclidean space چەند dimension ە دەژمێرین؟ یەک، دوو، سێ. دەنووسین R سێ. کەواتە maximum dimension چەندە؟ سێیە. چەندە؟ Real ە. ئەو پێ Euclidean space. باشە فریشتە؟ ئەو سوالە هەڵبەست دەرێ کاک دکتۆر. مش دەرێ بەڵێ. دەرێ ئەدێگەر ئەو set ەیە هەشت ناقس i کۆ سێ 12 17 کەم i. ئەدی ئەوە چیە؟ لۆ very good. بەڵام infinite نییە هەتا کۆتایی ناڕوە، بەڵام Hilbert space ە. لۆ؟ چونکە complex number ی تێدایە. ئەوانە هەموو پێی دەوترێت real number ئەو پێی complex number. کەواتە complex number یعنی i لەگەرە دایکی من i، بەڵام real number imaginary part ی تێدا نییە. کەواتە scalars وتمان the multiplication of vectors by scalar دەبێت. Scalar can be real or complex numbers. دەبێت چی بێ scalar؟ لەوانەیە real بی، لەوانەیە complex. Has these properties. کەواتە multiplication rule ئەو سیفاتانەی خوارەوەی تێدا، ئەم properties انەی. یەک، the product of scalar with a vector give another vector. ئەی جاران psi با بڵێن دەکاتە phi. Phi vector ە یان نا؟ کەواتە هەر scalar ەک جارانی vector ێکی دەکەیت، دیسان vector ەشکەمان دەدات. وازحە؟ کەواتە the product یعنی جارانکردنی the product of scalar with the vectors gives another vector. کەواتە in general, if psi and phi are two vectors، ئەگەر psi و phi دوو vectors of the space، لێرە قەت ناری Euclidean space یان Hilbert space، دوای Hilbert space دەکەین، any linear combination A psi زائدا B psi is also a vector. کەواتە ئێستا بزانە دوو سیفەتی لێ خۆ بێت. یەکەشیان چ بوو؟ Addition، combination هەردووکیان و scalar multiplication. تەماشا A psi زائدا B psi. کەواتە A psi B psi هەر ژمارەکی real number یان complex number هەر vector ێکی بدەیت vector دەکات. زانۆکی باشە کاکە؟ Vector دەکات، یعنی ناگۆ دەگۆڕدرێ و vector ە، بەڵام چیە؟ Another vector شەما، بەڵام هەر vector ە، another vector. ها gives another vector. But in general, psi phi are two vectors of the space. Any linear combination of psi زائدا b psi is also vector of the space. A and B being scalars. دوو بینوسێ لە یەک جار. A and B being scalars. ئەوە یەک. زانی داوەنیە؟ A جاران psi B جاران phi combination یان بکەین vector ەشکەمان دەدات. تەوا پێ scalar multiplications. ئەو جارە دێنە سەر distributivity with respect additions. کەواتە تەمەشا بکە A psi کۆ phi ئەوە دەبێت سی عینی وەکو لێکدانی بکەێت دەکات A psi زائد A phi و دەشتوانین ئەوزارەی چی بکەین؟ نووسین A کۆ B psi کە دەکات A psi زائد B psi. کەواتە بۆ سیفە دەکرێت distributivity، یعنی سیفەتی بەشینەوە. وابزانم ئەوە پێ دەڵێن لە کوردی بەشینەوەیان دابەشکردنە. تەمەشا ئەوە بەشیوەی لەدا بەشیانی دەکات A psi زائد A phi ئەگەر scalar ەکەمان بەس A بوو. ئەدی ئەگەر دوو scalar مان هەبوو، یەک vector مان هەبوو، مەسەل A کۆ B psi، بالضبط vector ەکەی جارانی وی دەکەی، vector ەکەی جارانی دەکاتە چی؟ دەکاتە A psi زائد B psi. زانیتان وەنیە ئەو دوو سیفەتە؟ زانیتان؟ بێنە سەر صفەتەش بێ associativity وەکو لە addition ەکەی. زان associativity لێرە چی؟ Associativity with respect to يعني بنسبة، with respect to يعني بنسبة. Associativity with respect to multiplication of تماشا بکەین A کەوانە B psi، دەتوانین نووسی A B لەناو کەوانەشی دابنین ئەو psi. واضحە؟ کەواتە A کەوانە B psi دەکاتە A B psi. باش، کەواتە for each element psi there must exist unitary scalar I. Unitary یعنی یەک، unitary یەک. لە هەندێک لە بەشەکانی mathematics لە جیاتی length ی ئەو vector ەی دادەنێ بە یەک ئیدن norm. خوێندیتەوە norm؟ جێتان کورسی خسە بەخانە. Okay. کەواتە تەماشا بکە، for each element psi there must exist a unitary sphere I and zero scalars O. تەماشا سەزا هەر ڤێکتەرێکی I گوتمان I unitary، unitary یعنی یەک. لۆمە I وەخت خۆی تەماشا برات کە لە classical mechanics دەتان خیر مامۆستا گیان. I J K وەنەبوو لە داخل I J K نامانە چ بە unit vector وەنەبوو نامانە بە unit vector. یعنی ئەگەر ڤێکتەرەکە قیاس بە دەنووسی مەسەلەن I A X زایدن J A Y زایدن K A Z یان A Z نامانە لە ڤێکتەرێک. ئەوە تحدیدی چ دەکە مامۆستا گیان؟ ئەو منطقەیە هەمووی یەک وەنیە، ئەوە هەموو یەک، ئەوە هەموو یەک، یەک unitary ە، یەک unitary. کەواتە بە هەمان شێوە I لێرە بە یەک حسابە. I multiplied by psi is equal to psi multiplied by I دەشکات psi، بەڵام zero جاران psi دەکات psi جاران zero psi. چه سوالی لێرە؟ سوالتان نیە؟ Good. تەماشا کاش linearity بە شێوەیەکی کورتی و کورتی شنۆ باس بکەم. Linearity مەسەلەن ئەتوو چت هەیە تو بابرێن ئەمە لەوەی تحقیق بکەین کە باسمان کرد لە بداية ال introduction ەکەی. Schrödinger equation چ سیفەتێکی مامۆستا؟ سیفەتی linear equation ی هەیە. یاسای Schrödinger equation طبعا ئەمە گوتمان دوو یاسامان Schrödinger equation، یەکێکیان لە بۆیسیا ناقصە اجبار دوو جار لەسەر دوێم d دوو زای psi بۆ dx دوو جار زایدن v psi دەکاتەی psi. ئەوە چ پێ دەوترێت؟ Time independent Schrödinger equation، time independent Schrödinger equation. Good. But for time dependent ناقصە اجبار دوو جار بۆ دوێم d دوو جای psi بۆ dx دوو جا زایدن v psi دەکاتە چی مامۆستا؟ I h bar partial psi بۆ partial t، partial psi بۆ partial t. ئەگەر بتێ سیفەتی linearity لە بۆ Schrödinger's equation ی time dependent زانە پشت بچنێت بە time dependent Schrödinger's equation وای دابنێ h bar وای دابنێ h bar دەکاتە m دەشکاتە یەک. لۆ خۆت وا دابنێ چۆن هەمووی لە چنە نەگۆڕنەوانە نەگۆڕەکان دابنێ بە یەک. Good. ئێستا چ مالۆ دەمێنێتەوە؟ جەمع لەو یاسای دەکاتە ناقس یەک لەسەر دوو، ناقس یەک لەسەر دووە نیە؟ چی ئەومان دانا بە یەک، ئەوەشمان دانا بە یەک، ئەوە دوێ ماگەدار نەکەن، ئەوە داماننا بە یەک، ئەوەش بێ دەکاتە ناقس یەک لەسەر دوو d دوو زای psi بۆ dx دوو جا و v ش دابنێ بە صفر، v ش دابنێ بە صفر. ئایا دەمانەوێت ئایا verify بکەین، تحقیق بکەین ئایا Schrödinger's equation linearity or not؟ ئەوە گریمانە ئایا linearity یانە، چونکە مەیشمان زاری بە v ەکەی نییە، ئیشمان ئێچەکە و ئێمەکەش من بەنەگۆڕ حسابی دەکەم دادەنێ بە یەک. لێرە دەبێتەوە چی مامۆستا؟ گوتمان I partial نە d psi بۆ dt. دێم چ دەکەم؟ لۆ نمونە قیمەتێکی دەدەمێ x یەک بکاتە ژمارە x psi دووش دەکاتە ژمارە. دێم جێبرم چ دەکەم؟ Psi یەک لەو معادلەی دادەنێم، دەبی لای ڕاست و لای چەپ یەکسان بی، ئەو دەبێتە حەل لە بۆ Schrödinger equation. تەواوە. ئەمە لە physics ئەگەر لای چەپ یەکسانی بە لای ڕاست ئەو دەێت ئەو equation ە چییە؟ ئەو شتێک کە دادنا بۆ هۆی ئەوەیە لای چەپ و لای ڕاست یەکسان بوو پێی دەوترێت solution of these equations. کەواتە ئێرە ئەگەر ئەوەی دابنێ دەبین ئەو معادلاتەن یەکسان دەبن، ئەگەر psi دووش دابنێ دەبین یەکسان دەبن، و ئەگەر هاتوو هەردووشیان کۆ بکەنەوە psi یەک کۆ psi دوو دیسان لێرە دابنێ دەبینین جارش کە هەردوو لا یەکسان دەبن. کەواتە psi یەک و psi دوو. Solution ە لە بۆ ئەوەیان معنایەوە چییە؟ معنایەوە معادلەی شرۆدینگەر چییە؟ فریشتە linearity. Very good کاکە بەس. کەواتە حەلی linearity چییە؟ دەبی ئەتۆ قیمەتەکانیان دابنێ، پاشانەکە addition یان لۆ بکەیت، مەسەلە معادلەکەی دابنێ. بەڵام لێرە تەفاسیلەکەی لۆ تونسیا ئەمانەوە بەس باسی وەی دەکەنە چۆن Schrödinger's equation linearity وەردەگرین. شو باسمان کە لە introduction ەکەی سیفەتەکی linearity هەیە. ئەوەشم ڕەش کردەوە، ڕەش بدەوە. Good. باشە دکتۆر، هایزنبێرگ لۆ linear نییە؟ هایزنبێرگ آخر هەر یەکە و تەفسیری particle ەکانی کردیا لە شێوازی خۆی. هایزنبێرگ هەمووی بە matrix حساب دەکات، هەمووی بە matrix. Matrix چییە؟ یعنی element ەکان array هەیە، array column row column row. هەمووی مەسەلەن لەوێ دەرێ مەسەلەن پێ دەوترێت LX LY LZ لەو لای نازم هەمووی بە شێوەی matrix داینا. طبعا ئەوەی ناخرێ، بەڵام هەندۆکێکی لێ لێ دەزانین. بەسەر یەک لەوانە commutativity. Commutativity کە دەکەینە operators لەوێ دەرێ LX دەکاتە minus LX دەکاتە zero. ئەوە لۆ بەکاردێ؟ تەماشا دەکەن ئێستا بۆ ئێستا بۆ دەزانێت full mathematics ە، تەواوە full mathematics ە، بەڵام ڕیاضیەتەکەی فیزیاکەمان زۆریش هەیە. کە دەگەینە bracket، کە دەنووسین ئەوە orthogonal ە، لۆ orthogonal ە؟ کە دەنووسین سفرە، کەواتە دوو wave function ەکە perpendicular ن لەسەر یەک. ئەوە یەک چنە perpendicular ن لەسەر یەک. دوو چنە دەتوانین distinguishable بکەین، دەتوانین جیاواز بکەینەوە ئایا ئەوە up spin ەکەیان down ە، کەواتەوە جیاواز کردەوە. سێ دەتوانین بڵێین no overlap، کەواتە wave function ەکانیان تەداخل ناکەن. نابەست. مادەم no overlap، مادەم distinguishable بوو، کەواتە دەتوانین قسە بکەین. لۆیە ڕێزم هەیە مامۆستا بەس باس دەکات، دەرێ bracket دەکاتە صفر. مەسەلەن دەرێن bra phi ket psi دەکاتە zero. ڕاستە پێی دەوترێت inner product دەکاتە صفر کە دەکاتە orthogonal.